بەداخەوە لە هەندێک شوێن خەریکەکەتی تەندروستی ئەبێتە شوێنی مزایدەی سیاسی و ئەبێتە ئەوەی کە کۆمەڵی خەڵک ببێتە پاڵەوان و کۆمەڵی خەڵکی کە ببێتە تاوانبار من لێرەوە ڕایەگەیەنم وەکو لە ڕوکردنەوە کەشا باسمان کردو تا ئێستا یەک حەبیب ئاراستۆڵ یەک بڕە دەرمان یەک پێداویستی پزیشکی لەسەر داواکاری هیچ پەرلەمانتارێک لە بەغداوە نەگەشتوە بە سلێمانی کۆمەڵی پەرلەمانتار ڕۆشتوون لە تەنیشت کۆمەڵە کارتۆنی دەرمانەوە تەسویریان کردووە و ئەمە ئێمە ئەم دەرمانانەمان بۆ سلێمانی ئامادە کردووە و سلێمانی نەهاتووە بیە ئەم زانیاریانە دوورن لە ڕاستیەوە بەڕاستی عیبە لەو پەرلەمانتارێک لەو ئاستەیە بچێت کۆمەڵە زانیاری بابە خەڵک کە ڕاست و دروست نین ئەگەر من تەحەدای ئەو پەرلەمانتارانەکەم ئەگەر ئەو بڕە دەرمانە لەسەر داواکاری ئەوان هاتووە بۆ پارێزگای سلێمانی با ئەو نووسراوەی کە وەزارەتی تەندروستی عێراق یا هەر لایەنەک لە عێراق ئیتلاق سەرفی بۆ دەرمانانە دەرکردووە وتێتی لەبەر لەسەر قسەی ئەوان بیدەن بە پارێزگای سلێمانی باوەڕتانە بێ من دەست لە کارەکێشمەوە و ئەو بابەتەی کە گوایە ئێمە دواکەوتوین لە هێنانی دەرمانەکانە ئەویش دوورە لە ڕاستیەوە ئێمە مانگانە هەفتانە دەرمانمان بۆ دانرێ لە بەقا و ئەو دەرمانانە بە پێی پلانێک نوێ دەرمان هەیە لەوێ ئەوان چوار کۆگای سەرەکیان هەیە ئێمە ئەچین هەر هەفتەیەک لە کۆگایەک دەرمانەکان هێنی و بەشێک لەو دەرمانانە ئەحتیمالی ئێمە پێویستمان پێی نەبێ یعنی ئەو دەرمان بەشێک لە دەرمانەکان ئەحتیمالی ئێ بەغا بیەوێت لە پارێزگای سلێمانی ساقی کاتەوە ئێمە وەری ناگرین و ئەو کارتۆنانەشی کە تەسویریان کردووە لەلایەوە دەرمان نەبووە پێداویستی پزیشکی مایکرۆدرۆپەرە کە هەر کاتێک بێ زۆر کێشەیەکی گەورە دروست نابێ بۆیە بەڕاستیە بۆیە بەو شێوەیە تەختی ئەو زانیاریانیان نەکردایەوە نازانم ئەوان چی ئەژمێرنیانی ئەوان نازانن و بڕە دەرمانەی کە دانراوە چکە لەسەر قسەیەوان دانراوە دوایەوە ئەوان یەتە ئێرە چوزان چۆن سەرفەکریانی ئەمە تەنها بۆ بابەتێکی سۆسیال میدیا بەڕاستی هیوادارم ئەو بابەتە دووبارە نەبێتەوە ئێمە سپاسی ئەو پەرلەمانتارانەکەین کە هەوڵەدەن پێداویستیەکانی ئێمە پڕکەنەوە ئێمە دەستخۆشیان لێ یەکەین بەڕاستی دەستی ماندووبوونیانە گوشین بەڵام ناکرێت بیکەنە مزایدەی سیاسی ئێمە پەرلەمانتارانی پێشوو لیستی سەوس دکتۆرە جوانوان بەڕێز کاگ غالب بەڕێز کاگ ئەحمەدی حاجی ڕەشید بەڕێز کاگ دکتۆر ڕێبوار بەڕێز کاگ سەرکەوت شەمسەدین بەڕاستی ڕۆڵی زۆر گەورەیانە بوو لە هێنانی دەرمان و پێداویستی و کردنەوەی نەخۆشخانە لە پارێزگای سلێمانی بەڵام ڕۆژێک لە ڕۆژان ناهاتن سەر تەلەڤیزیۆن باسی بکەن ئەوان خەمی منیان بۆ یان با تووشی کێشەیەکی داری نەبی کە ئێمە چین لە بەغدا داواکاریانەی تۆ جێبەجێ یەکەین لەبەرەوە ئێستامان هیچیان نەکردووە بەڕاستی خەریکە ئێمە تاوانبارەکە.